خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت تەوەری دووەمماندا باس لە ڕێگاکانی پاراستنی تۆڕە کۆمەڵایەتیەکان دەکەین لە هاککردن ئەویش بە میوانداری شارەزایەک لە بواری ئاتی و کۆمەڵێک ڕێنمایی و زانیاریمان پێدەدا لەوەی کە چۆن تۆڕە کۆمەڵایەتیەکانمان بپارێزین ڕەنگە ئەوە زۆربەی کێشەی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بێ بۆ ئەوەی کە دووربین لەو زەرەر و زیانانە هیوادارم کە بینەری ئەم تەوەرەیەمان بن بە میوانداری زۆر بەڕێز کاک ئیبراهیم یوسف شارەزا لە بواری ئایتی کاک ئیبراهیم ئەم کاتەت باش سڵاوت لێبێ سپاس بۆ ئەوەی کە ئەم کاتت پێ بەخشین سەرەتا با پرسیار بکەم کە هاککردن چییە و مەبەستمان چییە لێی؟ سەرەتا سڵاوی خوای گەورەتان لێبێت و دەستخۆشتان لێ دەکەم کەوا بە بانگێشتکردنی من بۆ ئەم تەوەرە بە نسبەتی هاکردن وەکو ئێمە دەزانین هاکردن پێناسەیەکی کورت دزەپێکردنی جا لە ڕێی سایتەوەیە یان هەر شتێک کە بتبەستێتەوە بە هێلی ئینتەرنێتەوە یعنی ئەمە شتێکی بچووکە کەوا پێی دەگوترێت هاکردن واتە دزەکردن. زۆر باشە کاک ئیبراهیم هۆکار چییە لە ئێستادا زۆرێک لە ئەکاونتەکان کەسەکان ناتوان بیپارێزن واتە باشترین ڕێگایەک چییە کە بتوانین تۆڕە کۆمەڵایەتیەکانمان ئەکاونتەکانمان بپارێزین لە مەترسی هاکردن لە ڕابردوودا دڵنیام خۆشە ئاگاداری بەشێک ینی کۆمەڵێک گروپ دروست ببوون کە هاکی بەشێک لە ئەکاونتی خەڵکیان دەکرد و داوای پارەیان دەکرد و کۆمەڵێک بابەتی دیکە. بەڵێ سەرەتا پێشی باسی هاکردن ئەو شتانە بکەم دەمەوێت چکە و شتانە تا ڕادەیەک بەڕای منەوە دووبارە و خەڵک لێ بێزار بووە بەڵام دەمەوێت شتێک بڵێم دەمەوێت پرسیارێک بکەم بۆ نمونە کاک دانیار جان پێت بڵێم بڵێم کە بەس تەنیا بڵێم دکتۆر لای تۆ چ دەگەینێت تەنیا وشەی دکتۆر یەکسەر کەسێک دێتە پێش چاو کەوا سەدلیەکی سپی لەبەرە و لەگەڵ ئەم هین هەیە ئەوەی لە ملی سوڕاوەتەوە ئەمە دێتە پێش چاو ئەو ڕەقەمە و ئەگەر هات لە ئێمە هەر ئەوە باوە کە دەڵێی هاکەر یەکسەر هەر ئەو ڕەقەمەمان دێتە پێش چاو کەوا لە فلیمەکان بینیومانە نەفەرێک بەرامبەر شاشەیەک دانیشتوە بەرامبەر کۆدی ڕەنگاو ڕەنگ هەر یانی ئەوەی هاکردن لە لای کورد ئێمە بڵێن پێی ئاشنا بوو بەڵام نا لە واقعدا وانە بە نسبەتی ئەو جۆرە هاکانی کەوا ئێستا ناویان لێ ناوە هاک چین لە کوردستاندا هەنە بە گشتی زۆرترینیان زۆرترینیان ئەو کێشانەی کەوا دێتە لامان یان ڕوو دەدەن هەمووی لە کەمتەرخەمیەوە ڕوو دەدەن نەوەکو هاکردن واتە وەکو سەرەتاش ئاماژەم پێدا بەهۆی دزە پێکردنەوە یان بەهۆی کەمتەرخەمیەوە ڕوودەداتن کاک دانیار. زۆر باشە کاک ئیبراهیم ڕێگەکانی پاراستنی چین واتە چۆن ئێمە بتوانین ئەکاونتەکان بپارێزین چۆن خۆمان فێر بکەین ئایا ئەمە هەر لە نێو بەرنمەیەکی تایبەتی بۆ منە فەیسبوک هەیە یاخود دەبێت هۆشیارانە مامەڵە لەگەڵەوەدا بکەین کە دزە بە بابەتەکانمان، زانیارییەکانمان، تەنانەت لەوانەیە گەر ئافرەت بێت وێنەکانی کە ئەگەر بۆ کەسێکی ناردبێت. بەڵێ دەمەوێ باسی پاراستن و ئەو شتانە لە چوارچێوەیەکی قوڵتر بیکەم کاک دانیار گیان. بە نسبەتی پاراستن ئێمە پێویست ناکاتن یانی خەڵک وا تێگەیشتووە تەنیا بەرنامە یان جیمەیل هەر شتێک تێ ئینجا لە مەترسیدا نا خۆی کێشەکە زۆر لەوە گەورەترە یانی ئەولاترە ئێمە دەبێت سەرەتا لە دەست بەکارهێنانی خەتەکەمانەوە دەست پێ بکەین واتە ئەو سیم کارتەی ئەو ئیزیمەی ئەو ئی سیمەی یان ئەو وایفایەکەوە دەمانبەستێتەوە بە هێڵی ئینتەرنێتەوە ئێمە لەوێوە دەست پێ بکەین واتە بۆ نمونە سەرەتا کەسانێک هەن لە وایفای ئینتەرنێتەکەیان سانسۆریان لەسەر نییە ینی یان بۆ نمونە ڕەمزەکەی کراوێ ئەوە خودی خۆی گەورەترین کێشێ ببورن گەورەترین کێشەیە کەوا ڕێگا خۆشکەر بۆ ئەوەی کەسێکی نەناسراو ئاشنا بێت یان ئاشنا بێت بە هاندەکەت یان بێتە ناو کۆمپیوتەرەکەت یا هەر شتێکی تر کەوا پێوە بەسترا بێتەوە ئەوە لە ڕێگەی ئینتەرنێتەوە کەوا ئێمە وایفا و سیمکارتەکانەوە بە نسبەتی سۆشیالەکانی ئەو ئەکاونتانی ئێمە بەکاریان دەهێنین ئێمە لی بێ ئاگاینە. ئەو ئەو social انە ئێمە بەکاریان دێنین کە لێ بێ ئاگاین وەک گوتم زیاترینیان وەکو ڕێژەیەک بڵێم نەوەکو وەکو دەقیق نا وەکو ڕێژەیەک بڵێم سەتا نۆهەت و پێنجیان سەتا نۆهەت و پێنجیان تەنها بەهۆی کەمتەرخەمیەوە ئەو کێشانەی ئێستا لە کوردستان هەنە ڕوو دەدەن واتە سەتا پێنجەکەی تر ئینجا هاکە سەتا نۆهەت و پێنجی کەمتەرخەمیە ئەوەی تر هەمووی سەتا پێنجەکەی هاکە واتە چۆن با ئەمە زیاتر ڕوونی بکەینەوە بەڵێ سەتا نۆت پێنجەکەی بکەینە چەند بەشێک کەسانێک هەن بۆ نمونە بەکارهێنەری هەر پلاتفۆرم و social و account ێکن تەنها وە دەزانن لە هەر شوێنێک کە account ەکەیان دروست کرد وا دەزانن تەواو تەنها user بن، بەکارهێنەر بن، بەڵام لە واقعدا ئەمە زۆر هەڵەیە کە کاتێک تووشی هەڵە دەبێتن یان با بڵێن تووشی عاڵەت تەواری دەبی عاڵەتێکی نەخوازراو دەبێتن کاکە جیمەیلەکەت وەڵی نازانم ئەی ڕقەمەکەت بەخوا نازانم ڕقەمەکەم سوتاوە یعنی ئەوانە هەموو کێشەن بۆ ئەوەی کەوا بۆی تووشی کێشە یان عاڵەتێکی نەخوازراو ببی بە جدی. زۆر باشە من لە ژیانی خۆمەوە نمونەیە باس کەم هاوڕێکم هەبوو هەموو جارێ پێمەوت کە چۆن خۆم بپارێزم لە هاک یەکسەر پێوتم کە تۆ ئەوەی کە سەرەتا گرنگە گرنگی پێ بدەی security account ەکەتە واتە گەر account ەکەت بە شێوازێکی باش دانا ئەو کاتە دواجار بێی بیر لەوە بکەیتەوە هاک بکرێ ئەگینا هیچ کەسێک بەم شێوازە هاکی لێ ناکرێ وەک ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێدا بۆیە زۆر زۆر گرنگە ڕێنمایی هاوڵاتیان بکەین لێرەوە کاتێک من account ێک دروست دەکەم پێویستە گرنگی بە چی بدەم ئایا ئەوەی کە بەڕێزتان وتن یعنی خۆم نەزانم لەسەر چی ئیمێڵە دامناوە لەسەر چ ڕەقەمێ دامناوە ئەمە ئەبێتە هۆکار بۆ ئەوەی کە لە دواجارا گرفتی هاککردنم بۆ دروست بکات. قوربان وەکو پێم گوتن جیمێل و security ێکی بێز حتمما دەوری هەیە گەر سیر بکەن لە ساڵی 2016 وابزان مانجی نۆ بوو نزیکەی 500 میلیۆن account account ی یاهۆ لەلایەن هاکەرانەوە هاکرا بەهۆی بێهێزیەوە یان ئەگەر هاتو سەیر بکەن یەکەم ئەوەی جیمێل خەڵک بەکارهێنەر و ئەوانەی زۆر بێتن یاهو خەڵک بەکارهێنەری زۆر بوو بەڵام ئایا هۆکار چی بوو کەوا زۆرترین هاککردن لە کۆمپانیای یاهودا هەیە یعنی زۆرترین هاکردن ئەگە هەبێتن یعنی وەکو ڕقم زۆرە داتا سی ملیۆن و چل ملیۆن و ئەوانەی کەوا لە فەیسبوک و پلاتفۆرمەکان هەیە بە سەر بە شریکەی مێتا مێتا هەنا بەڵام وەکو یاهۆ 500 ملیۆن 429 ملیۆن ئەوانە بە جدی ڕقەمەیەکی زۆر زەبەلاحە هۆکارەکان چی بوون کەوا ڕووی دەدا خەڵکانێک کە کەمتەرخەم بوون و دووهەمیان شارەزاییان لێ نەبوو تەنیا وایان دەزانی دروستکردنی هەر account ێک و بەستانەوەی تەواو بەڵام بێ ئاگا بوون لەوەی کەوا شریکەی یاهۆ هەڵدەستا بەوەی کەوا ئەو کەسانەی لە مێژە یاهۆیان بەکارنەهێناوە سەحبی دەکردەوە ئەو ئیمەیلانە و لە دواییدا کەسێک هەڵدەستا بە دروستکردنی ئەو ئیمەیلە بە هەمان ناونیشان جا ناوەکەی تا یانی بڵێن تێستی دەکەی یا با بڵێن هەر کۆڵی نەدا تا ئەو کاتەی دەگەیشتە هەمان ناو هەمان username ی هەبوو لەگەڵ ئەو فەیسبووکی کەوا connect بۆ بە یاهۆەکەی لەم ساتەدا یعنی بەکارهێنەری ڕاستەقینە ڕقم یەک یاهۆکەی بیر نەماوە تەنها لەبەر کەمتەرخەمی و نەبوونی شارەزایی کەسی دووهەم کەسە نەناسراوەکەیە account ەکەی دەبرد بە نسبەتی ئەوەی ئایا چۆن فەیسبوکەکانمان یان account ەکانمان بپارێزین یان نەڕواتن یان تووشی کێشە نەبێتن چەند هۆکارێکن یەکەمیان بۆ نمونە فەیسبوکە وەکو بەکارهێنەرێکی زۆری هەیە بوونی جیمایل و بوونی هەموو ڕێکارە پێویستەکان یاساییەکان پڕکردنەوەی زانیارە پێویستەکان دان بە شریکە و هۆکارێکە بۆ ئەوەی کەوا بە ئاسانی لە دەستی نەدێ account ەکەت یان بۆ نمونە کەسانێک هەن دەڵێ account مان بۆ بێنەوە کاکە دەڵم باشە سەیر دەکەم ناوی شوشووە ئێوە چۆن یان ناوی ناوەکەی لەگەڵ خۆی یەک نییە بە جدی یعنی من نازانم شەریکە ینی کۆمپانیا نازان چۆن بیهێنێتەوە یان چۆن هاندەکە بناسێتەوە ئەوانە کێشەن یان بۆ نمونە بەنسبەتی جیمێل و password security. هەڵدەستە یەک یەک دوو دوو سێ سێ یان بۆ نمونە ناوێک و سێ چار ڕقەمێک لێ دەدات نا تا دەکرێتن password ەکەت لە کۆد یان ڕقم و وشە و ئەو کۆدە ینی کۆدەکان هەمە ڕەنگ بن تێکەڵ بن بۆی کەەوە بە ئاسانی نەناسرێتەوە ینی سایتێک هەیە کە بۆی کە بزانانی ئایا password ەکە چەندە بەهێزە ئایا چەندە کاتی دەوێت بۆ ئەوەی ببردرێت لە کەلایەن کەسی نەناسراوە چکە ئێمە دەزانین هاکەران ئامراز و tool یان هەیە ئامراز و tool یان هەیە ئەو password و یاما بڵێن ئەو tool ە پێکهاتووە لە کۆمەڵی هەزارەها ژمارە بۆ ئەوەی ژمارەی تۆ بناسێتەوە زام سایتە پێ دەڵێتن ئایا هێزی ئەم password ی داناوە چەندە ئایا چەند کاتی دەوێتن ئایا تا دوایی زۆر باشە واتە بوونی password ێکی بەهێز و هەموو بەڵێ. کاک ئیبراهیم زۆر جار کەسانێک بە شێوازێک وەکو پێشتیش ئاماژەت پێکرد ناوشیارن لەوەی لە مامەڵەکردن لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بۆ نمونە هاوڕێیەکی هاک کراوە لینکێکی بۆ دەنێرێ ئیدی ئەڵێم لینکە بکەرەوە فلانە شتە بۆ دێ یان فلانە شت لەو بارەیەوە ئەمانە تا چەند مەترسین بۆ هاکردن و تا چەند گرنگە هاوڵاتیان کە لینکێک شتێکی بۆ هات دەم و دەست نەیکاتەوە هەر نەیکاتەوە زۆر جاران پێویست ناکە بەڵێ بە نسبەتی لینک بە جدی کێشێکی گەورەیە کەوا بەکارهێنەران پێوە دەناڵێنن دوایەوەی ینی scanner هەیە ینی بوونی ئەنتیڤایرۆس ڕۆڵێکی گەورەی هەیە لەوەی کەەوە ئاگادارت بکاتەوە ئایا RAT ە سێرڤەرە یان هەر شتێکەکەەوە لینکە یان هەر شتێ شتێکەوە بێوێتن داخیلی account ەکەت یان کۆمپیوتەرەکەت مۆبایلەکەت ببێتن. بەنسبەتی خەڵکانێک هەن یان با بڵێن زۆربەی tool ی ساد ئێمە بڵێن بەرنامەی سادە و ئەوانە بەکاردەهێنن بۆ نمونە دەڵێن keylogger ە یان بۆ نمونە RAT ە یان NetBoot ئەوانە بەکاردەهێنن تاڕادەیەک لە هەموان ینی مەترسیدار بێتن NetBoot ەکەیە بۆچی لەبەر ئەوەی ئەگەر باسێکی کورت لەسەر ئەو سێ شتەی کردم باسێکیان لەسەر بدەم. بەڵێ فەرموو. ئێمە دەزانین RAT بەڵێ جۆرە فایلێکە کەوا ئێمە بڵێن جۆرە ڤایرۆسێکە وەک بڵێن دەمز دەکرێت یان لەگەڵ بەرنمەیەک بۆ کەسێک دەنێردرێت جا لە ڕێ لینکەوە بێت دەڵێتن ئەو بەرنامە دابەزێنە یەک لەو کێشانە خەڵکانی ئێمە فێرین پارە بە بەرنامە و ئەو شتانە بدەن دەچن سەیری یوتوبی دەکەن بەرنامەی کڕاکراو دەکڕن بەرنامەی کڕاکراو دادەبەزێنن لەم بەڵام بێ ئاگایە لەوەی کەوا سوودێک سوودێک پێ دەگات کەوا بەرنامە کڕاکراوەکەی هەزارەها زەرەری پێ دەگات ئەوە لە ڕێگەی RAT ەوە کە کە کۆمپیوتەرەکەی لە دەست دەدات کامەکەی لە دەست دەدات بۆ نمونە مایکرۆفۆنیتی یان ئەو کۆمپیوتەری کەوا بەستراوەتەوە بە ئیستنساق ئەم پێی دەڵێن پرێنتەر ئیستنساق تا دەگاتە ئەو عاڵەتەش دەستی بەسەر ئەمیشدا هەیە بە نسبەتی keylogger کە ئەمیش ئەگەر هاتوو کەسی نێچیر توش ببێت کەسی نێچیر توش ببێتن هەر شتێک هەروشەیەک لە ڕێگای تەختە کلیل بۆردەکەیەوە هەر شتێک بنووسێت بۆ کەسی نەناسراو دەچێت کەمە پێی دەڵێن هاکەرە سێهەمیان NetBoot ە سێهەمیان NetBoot ە کەوا لەو دووی باسم کرد مەترسیدارترە یعنی ئێستا بۆ نمونە وەکو ئەوەی یەکەم گوتم کەوا دەمجی بەرنامەیەک دەکرێتن وەکو crack ەکە بەڵام NetBoot ەکە جگە لەوەی کەوا ڕەبتی بەرنامەیەک یان با بڵێن دەمجی بەرنامەیەک دەکرێتن کەسی نێچیر کە دایدەبەزێنێتن کەسی نێچیر دایدەبەزێنێت من بۆ تۆ دەینێرم کاک دانیال دەڵێم ئەو بەرنامە من سوودم لێ بینیوە بە هەمان شێواز بۆ تۆشی بنێرم تۆش دەبیتە نێچیرەکە تۆش دەبیتە نێچیرەکە یانی ئەمانە هەموو لە کەمتەرخەمی و ڕوودەدات کاک دانیار گیان. کاک ئیبراهیم لە کاتی ڕووبەڕووبوونەوەی جۆرێک لە جۆرەکان لەو هاککردنانی کە هەیە لە تۆڕە کۆمەڵایەتییەکانە ئێمە پێویستە چی بکەین؟ یانی زۆر جار ڕوویداوە کە هاککەرەکە هەندێک ڕێنماییم پێ دەدا دەڵێ ئەگەر ئەم شتانە نەکەی ئەوە زۆر جار خانمان ڕووبەڕووی دەبنەوە ئەگەر ئەم شتانە نەکەی کە من پێتەڵێم ئەوە ئیتر ئەکاونتەکەت نایەمەوە یان کۆمەڵێک ڕێنمایی هەڵە پێ ئەدا یان داوای بڕێ پارە ئەکا ئایا بەڕاستی ئێمە پێویستە کا لەم کاتانەیە بە قسەی ئەو هاککەرە بکەین و ئەم ڕێنماییانە بەکاربێنین؟ من سەرەتا هەر گوتمیش دەمەوێت ئەو خاڵە بورژێنم کەوا خەڵکان پێوەی دەناڵێنم بەدەست ئەو کێشانەوە زیاتر هاک نییە یانی چۆن هەمووی کەمتەرخەمیە ئێستا وڵامی ئەو پرسیارەش دەدەمەوە خاتوون بۆ نمونە ئەو کێشانەی کەوا ڕوودەدەن لە کوردستان کەمتەرخەمیە با زیاتر ینی کەمتەرخەمی ینی چی بام زیاتر ڕوونی بکەمەوە بڕوا دەکەن کێشەی وا دێتە لامان نازانم بڵێم زۆر زۆر سەیرە زۆربەی لە forget password و ڕوودەدات یعنی چۆن یان بۆ نمونە لە برادرانەوە ڕوودەدات بۆ نمونە من هاوڕێی کاک دانیارم ئێکە مادەم هاوڕێمە من ڕقەمەکەی دەزانم وایە من دەست بە forget password ەکەی و کۆدەکەی کۆدەکەی بۆ دێتەوە دەڵم کاک دانیال هەنی هیچ هاوڕێک نیە ڕقەمی برادەرەکەی خۆی نەزانێ ئەگەر کەم دەڵم کاک دانیار بزانم مۆبایلەکەت چی تێدایە ئەوها دەکەم نامەیەک کۆدەکەت بۆ هاتۆتەوە ئەمە شتە سادەکەیە ها کە ناویان لێ ناوە هاک و نازانم چی چی کە مەبەستم لەوەی دەیتن خەڵک بەو کێشە بچووکانە کە پێوە دەناڵێنێت و حاڵەت تەواریە حاڵەتیش نەخوازراوە نازانێت چی بکاتن یان بۆ نمونە کەسانێک هەن دەڵێن ئێمە وێنەکانمان بڵاو بۆتەوە حتمما لە خۆ بڵاو نابێتەوە شتەکە بۆ نمونە ڕۆژانە دەتوانم تا ڕادەیەک بڵم تا ڕادەیەک بڵم 25 تا 40 25 تا 40 کچ ڕۆژانە با بڵێن لەوانەیە تووشی کێشە ببن چۆن تووشی کێشە دەبن دەڵێ وێنەمان بڵاو بۆتە لە سناپچاتە بۆ نمونە ئەو کێشەیە چۆن ڕوو دەدا دەڵێم چۆن ڕووی داوە دەڵێ وەڵاهی من وێنەکەم لە story خۆم داناوە ئێ وەڵا ئاموزایەکم یان هاوڕێیەکم بینویەتی ئەمیش بردوویەتی هاوڕێ کوڕەکەم بینویەتی ئەمیش هەڕەشە لە کەسی یەکەم خاوەنی وێنەکە دەکات یانی ئەمە بووە زۆربەی جار ئێمە کردویانە هاک ئەم تەنها دەمەوێت پەنجەی برین لەسەر کەمتەرخەمی دابنێم کەوا لە کوردستان هەیە بە جدی. زۆر باشە کاک ئیبراهیم ئێوە پێم وابێت یان بەهۆی نەبوونی شارەزایی. بەڵێ ئێوە هەندێک جا پێم وابێت ئەو ڤیدیۆی کەسێک بڵاو بووەتەوە لە شوێنێکە لە هەر ئەکا لە تۆڕی کۆمەڵایەتی بێت یاخود لە سایتێکی زۆر خراپا بێت ڤیدیۆی کەسێک کە بڵاو بۆتەوە ئێوە دەتوانن ئەو ڤیدیۆ بسڕنەوە ڕێکارەکانی ئەوە چۆن چۆنیە وە چۆن ئەبێ ئاگاداری خۆمان بین یا بە تایبەتی خانمان چۆن ئاگاداری ئەوە بن کە ڤیدیۆیەک یاخود وێنەیەکی هەیە کە بە جۆرێک لە جۆرەکان بە شێوازێکە پێویست ناکات لەوانەیە بۆ هاوڕێیەکی بنێرێت لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە چی بکات بۆی کە پارێزگاری لەوە بکات و وێنە و ڤیدیۆی خۆی بڵاو نەبێتەوە. بەڵێ وەکو یەکەم جار گوتم یەکەم شت ئێمە دەبی لە ئینتەرنێتی ماڵەکەمانەوە دەست پێ بکەن ئێستا زۆر سوپاسی حکوومەتی هەرێمی کوردستان دەکەم کەوا لە ڕێگەی پەرلەمانەوە ئەو بڕیارە دەرکرا لە 28 یان 29 هەشت 28 ی هەشتی ئەمساڵ ئەم بڕیارە دەرکرا کەوا سانسۆر بخرێتە سەر ئینتەرنێتەکان واتە دوو جۆر ئینتەرنێت بەردەست بێت لە کوردستان یەکیان فامیلیە و یەکیشیان free ە واتە بێ سنوور. ئێمە دەبێتن لە وایفای ئینتەرنێتی ماڵەکانمانەوە دەست پێ بکەین ئایا password ی password ی ئینتەرنێت ئینتەرنێتەکەمان یا وایفایەکەمان ئایا بەهێزە یانی جاری وا هەیە هیچ کێشەیەک لە password و جیمەیڵ و ئەم شتانە نییە لە ئەکاونتدا نییە لە هیچ نقطەی زعفدا نییە بەڵام یعنی کلیلەکە بیرچووە ئەویش چیە کلیلی password ی وایفایەکەیە بۆ نمونە یەک تا هەشت یان بۆ نمونە نانی داناوە واتە بێ password چیە وەڵا خێرخوازیە کاکە بۆ وەڵای با خەڵکیش بیکاتەوە قەیناخەر دوایی پێوە خەڵک پێوە دەبێت تۆ پێوە دەبی وێن داتایەکان دەچێتە لای خەڵکی ئەمە هۆکارێکە ینی خەڵک لی بە ئاگایە. بە نسبەتی سڕینەوە و ڤیدیۆ و شتانە کاک دانیار گیان دواوەی کەوا کەسانێک هەن دەناڵێنن بەوەی کەوا زانیارەکانیان ڤیدیۆیەکانیان دزە پێکراوە چی بکەن لەو حاڵەتەدا حاڵەتێکی ناخۆشە نازانێت چی بکات یان هانا بۆ چێ بەرێتن لەو بەخۆی دوو قۆناغ هەیە کاک دانیار جان کەسانێک هەن دەڵێن ینی حاڵەت یەکەم و حاڵەتی دووەم حاڵەتی یەکەم کەوا کەس هەڕەشە لێ دەکات حاڵەتی دووەم کەوا بڵاو بۆتەوە یان لە دەست دەرچووە حاڵەتی یەکەم پێشی ئەوە ڕووبداتن کۆپانیامان هەیە ینی لەو کۆپانیا هەیە لە کوردستان کەوا وا دەکاتن تۆ پارێزراو بی واتە فلتەرێکت بۆ دروست دەکات بۆ گشت بەرنامە یان بڵێن فلتەرێکت بۆ دروست دەکات بۆ ئینتەرنێتەکانی بۆ ئینتەرنێتی ماڵەوەت بەوەی پارێزراو بیت لە هەر هێرشێکی کەس کەسانی نەناسراوان نەناسراوە یان بۆ نمونە کەسێکی نەناسراو دێتن هەڕەشەم لێ دەکاتن دەڵێتن ڤیدیۆت بڵاو دەکەمەوە یان هەرچێکی تر تۆ پێویستە کەسی شارەزا ئاگادار بکەیتەوە جا ئەو برایانمان یان بۆ منە نمونەیەک بهێنمە وەکو ڕیکلام نەبێت کۆمپانیای کوردیش گاردن هەیە یان نمونەی وەکو ئەوانی تر بەڵام ئایا کارەکە گەر هاتوو لە دەست دەرچوو ڤیدیۆکە بڵاو بۆوە ئایا چی بکەین لەو حاڵەتەدا لەو حاڵەتەدا برا ئاسایشەکانمان دەتوانن هەڵسن بە کارەکانی خۆیان و دۆزینەوەی شوێنی کەسەکە دۆزینەوەی شوێنی ئەو کەسەی کەوا هەڕەشەی کردووە یان لە قۆناغی یەکەمیشدا دەتوانیت هانە بۆ ئەو کەس بۆ برا ئاسایشەکانمان ئەوانە ببەی بەڵێ. زۆر سپاس بۆ بەڕێز ئیبراهیم یوسف دەمویست ئەوەش وەڵام بەڵێ. زۆر سپاس بۆ بەڕێزتان بۆ کاتەی بێمەت بەخشی ئێمە کاتمان نەما کاک ئیبراهیم یوسف شارەزا لە بواری IT سپاس بۆ کاتی پێ بەخشی.